اوندا باسی ئەوم کرد ساوار کولاندن و ساوار لێ کردن و ساوار دروست کردن و هەتا بەسەر داهاتم کە ئەو دوو خانمە خەریکی ساواری بوون و بزانم ئەوە گوتی تیلێکەمەوەی جێشکە جێشکەیەکەم ئەو ناوم لەبیر کردی بوو ئەو سێ جار دووبارەم کرد هەر لەبیرم کرد جێشکە جێشکە یانی چ یعنی ئەو کوزرە و شتەی کە لە ناو گەمەکەیدایە لەگەر جێشکەکەی سووکە دێتە سەری یعنی بەس پوشەکێ فەرکەکانی گەنا بەرد و شتەکە نایەتە سەری لە بەوەی قورسن ئامازەوەکە ئەخرام شەوا بینم لێرانە مەسەلەن خاینەکەنەوە شتە قورسەکان مەسەلەن وەکو ئەوەیە جوو ئەوانە نایەتە دەری جوو شتەکە نایە بەس ئەوکە دێ ئەسەوە لە بۆ ساواریە؟ ئەوە لە بۆ ساواریە کوران دیتما پێشی وەختی پێشی بەگەن میش جێشکەمان کردیە چینە چکە جارێک جێشکەیەکەن دوای کورێنن دوای دووبارە جێشکەیەکەن ئادیس دووبارە لە بە ئەوەی زیخە کشتە چ تێدابی دەکەتە بنی دێتە خواری ئەدی لە بۆ کورانەکەی چەند وەختی دەوێت وڵای بەپێی ئاگر و برێن ئەوەی خۆی یعنی هەتا ئاگرەکە خۆشتەکە گەنمەکەی کورێنی دەبی وەکو لۆ نمونە برنجی ئاگات لێبی کە نەرمە دەبی ئاگا لێبی گەنا زوو بنی دەگریتنیان ئاوی کەمبی زوو بنی دەگری ئەدی کۆزانن کوڵایە ئیلە دەبی نەرم نەرم بیتنیان دەستی دەدەیە ئەگەر ئەوە بی کولاوی کولاوی ئەوە چەند ڕۆژە بی کوراندیتە وڵای مەوە دەمەکە کوراندیتمان تەقریبەن هەفتەک دەبی کوراندیتمان چەند ڕۆژی دەوێت لە بە وشک بوونەوەی داریێ ئەگەر زۆر هەتا ئەوکە بەتین برێن زوو بی کورێنی دەبی بە ڕۆژە بە دوو ڕۆژە ئەوە دەبیت نەگەنا برێن لە پاییزدا بیکرێنی زۆرتری دەویستی ڕۆژ چەند ڕۆژە دەبێت چەند ساردتر بیتن زۆرتر کات بکەوێت لە بۆ وشک بوونەوە چەند گەرمتر بی بەس هەتا پاییز بیانی درەنگتر بیکرێنی باشتر لە بۆ ئەوی لە بە هەتا ڕێ هەتا چێش دەبی یان ڕەش دەبی یعنی هەتا کەمتر بی باشترە ئەجەلوێ لە مانج تەقریبەن نۆ ئەوها دەکرێت ئەدی ئەوە ئێستا ئەوەی ئێستا کوڵاندیتان بەس لە بۆ ساواریان شتی کەشی بەس ئەوە لۆ ساواری بەکاردێ ئی داندۆچی یەقی چی دەکورێنی لۆ داندۆچی بەس زەردی دەکەی ئەدی ئێستا کە مەسەلەن ئەکێنە ساوار ئەدی دوایەکە کە بۆ بزانم تۆزەکی کێ لە ئەمینێتەوە ئاردە ساوارشئاردە ساوارەکەش پێویست پێ دەبێت بڕوش و پیرخەنی نا بڕوش بەس لەگەن نی یعنی بڕوش نابی بیکورێنی يعني بروش بيسي بجانب كراني وكراني انا بس خاين دا كاين جيش كو يعني جار كل نوت شتانا ما بس ما هيك اسا بروش بدي اكرو ساور بدي اكرتن اسا او كان ميك اي كان الساور ادي او كي ورتر للساور كتي تي ليك او كي للساور ورتر لبروش جوترا اها بيرخانيكا بيرخاني للساور دروستكري يعني ايش بزياد نا ايش الارض الساور دي تاني واتا يعني او كان ما استل بو يكشتي بكاردي بس لبو الساواري بكاردي اه الساور كيف برين اردك كل ايش قلو ترى الواي يعني وين كد بيشان دبستيان دكر حلواي بيدرسك بقى اهلي او جنبي ترى الواي تبي سن بتام بيتن سن بشاك حلواي بيتنو اردك خمانه بي زيتك روابي تنو شكرا وشي برواشي لبوبكي بس اللي داكي اوه تبي تسمى فامو بلزي اوه تيا مو داندوك داندوكا اوه وابزانم ساور وماستا وانيا ساور كي ومان يكتوس كرانديا اوه كم تير كلايا بۆی دڕق دەبی زۆر ڕق دەبێت زۆر بەس ئەم دیتم خەڵک بە ساواری ئاسایی دروستی خۆش نابی وەچی ئەوەی ئەوە ناسکتر دەبیت ئەو زۆر ناسکتر و ئەوتر دەبیتن بۆ نشی خۆشە وەکو غۆڕابی و شەکر لەمەی وایە شکلەکە ئێستا ئەوە بەتەنێ ساوار و ماست هیچ شتێکی تێت دانی بەس خوێ و ساوار ماست ئەدی کوڵانەکەی کوا یعنی لێنانەکەی کوا ئەوە کولێن ئەوەش لێنانەکەی کەم جار وورد دەکەی لە ئاوێ دەکەی بڕەچ لە ئاوێ بدوا لەسەر ڕوونی دەکەی ئیوە هەیە ببێ ئەوەی کە لە ڕوونی کە دوای ڕوونی بە سەدا دەکاتن ئەجا وەچی کورا تێک ئارە جوان بەکە و جیری ئەوت کرد ئەجا لە قاپان دەکەی جەڕوون و پیاز لە سەدا دەنێ خۆشە بارانەکی زۆر بباریان بەفرباری بی ئەو خواردنە خۆشەش ببێتە پێش دەوی چەند بەتان بی دەستان خۆش بی زۆر زۆر سپاس دەکەم لە ئیشم کردن بەڵام لە جێ ئەوەی کە ڕام گرتی نەمهێش ئیشەکەت بکەی لێرەوە من لەو بەشیان یارمەتی دەدەم